ئاماری 2015 ساڵی 2015 دیارە ئەمە لە 1/1/2015 تا 31/12/2015 کوشتن 18 حالەتی کوشتنمان هەیە لەو 18 حالەتە 14 حالەتی ئاشکرا کراوە خۆ کوشتن 3 حالەتمان هەیە 2 حالەتی ئاشکرا کراوە و یعنی گەیشتینەتە نەتیجە کوشتنی بەهەڵە 15 حالەتمان هەیە 12 حالەتی ئاشکرا کراوە تاوانی جۆراوجۆر 53 حالەتمان هەیە 51 حالەتی ئاشکرا کراوە شەڕکردنی جۆراوجۆر 454 ڕووداوی شەڕکردنمان هەیە 444 ئاشکرا کراوە دزینی ئۆتۆمبیل 10 حالەتی دزینی ئۆتۆمبیلمانە بۆ لە سنووری گەرمیان خۆشبەختانە 9 حالەتی ئاشکرا کراوە دزی گرنگەکان ئەمە ئەو دزیانەی کە بڵێن گرنگە و 220 حالەتی دزیمان هەبووە 177 حالەتمان ئاشکرا کردووە ئەمەش ڕێژەیەکی دڵخۆشکەرە حالەتی ڕفاندن 20 حالەتمان هەبووە 18 ئاشکرا بووە ئەمیش ڕێژەیەکی یەکجار زۆرە و دڵخۆشکەرە خراپبەکارهێنانی ئامێری پەیوەندی ئەمە خراپبەکارهێنانی ئامێری پەیوەندی ئامێری مۆبایل ئەگرێتەوە و ئامێرەکانی تۆڕەکانی کۆمەڵایەتی و فەیسبوک و ڤایبەر ڕۆشتان ئەگرێتەوە 144 حالەتمان هەبووە 109 حالەتمان ئاشکرا کردووە ڕووداوی ساختە و تەزویر 46 حالەتمان هەبووە 36 حالەتی ئاشکرا بووە خنکان بە ئاو ڕووداوی خنکان بە ئاو 4 حالەتمان هەبووە هەر 4 حالەتەکە ئاشکرا بووە خنکان بە پەد 2 حالەتمان هەبووە هەر 2 حالەتەکە ئاشکرا بووە